بۆ زیاتر بایەخدان و پێگەیاندنی یاریزانی لە جوانی و لە شڕێکی وە سوودگەیاندنی زیاتر بە ڕاهێنەرانی ئەم یاریە لە قەزای کەلار قولێکی ڕاهێنەرایەتی بۆ ڕاهێنەرانی هۆڵەکانی لە جوانی لەلایەن یەکێتی لە جوانی سلێمانی و لیژنی ئۆلمپیک کوردستان و سینگی گەرمێنەوە دەکرێتەوە. خولەکەش بۆ ماوەی 3 ڕۆژ بەردەوامی هەیە و تێیدا ڕاهێنەرێکی نێودەوڵەتی وانەکان دەڵێتەوە. ئێمە بکوینچێتی لە جوانی سلێمانی باوکاری نووسینگی گرمیان بە نژدی ئۆلمپی سلێمانی خولێکی ڕاهێنەریمان کردەوە بۆ منتیقی کەلار و دەوروبەری لەسەر ئاستی پێشکەوتوانەوە پلەی 30 وەریەگرێ. ئەم دەورەیە 3 ڕۆژ دەخایەنێت حاضری دووەلی بە مامەسا سوورچیەوە. دوای ئەم 3 ڕۆژ ئەوەی کە بڕوانامی پێدەدرێت بە ڕاهێنەری لە جوانی کۆمەڵێ زانیاری زۆر باش ئەگەن بە یاریزانەکان و بە ڕاهێنەرەکانی شەروەها لەبەرەوەی سوودی خۆیان ئەبێنن لە هۆڵەکانە بەکارێنن. کۆمەڵێ سەرچاوی باش مەعلوماتی باشێن بە یاریزانەکان و بە ڕاهێنەرەکانیش کە ئێمە زۆر سوودمان ئەبین. دیارە بە یەکەم بڵێن ئەو خولەنیە کە بۆمانەکەنەوە لیژنەی ئۆلمپی دەستخۆشیان لێ یەکەم ئەمە چەندەمین خولیانەوە زۆر ئیسفادەی باششمان کردووە لە سەرچاو خولەکانیانە. خولی ڕاهێنەرانی لە جوانی بۆ یەکەم جارە لە سنووری ئیدارەی گەرمیان دەکرێتەوە و ئامانجیش لەم خولە هۆشارکردنەوە و هاندانی زیاتری یاریزانانە بۆ ئەم یاریە. لەم خولەدا ڕاهێنەرانی لە جوانی لە هۆڵەکانی قەزای کەلار و قەزای دەربەندیخان و قەزای کفری و قەزای خانەقین و ناحیەکانی باوەنوور و ڕزگاری بەشدارن. ناوچەکەمان بەرفرەوان بۆ هۆڵێکی زۆری هۆڵی داخراوی زۆری تیاین لە جوانی تقریبان 75 کەسیش بەشدارە لەو خولە. مەبەسمان بۆ شارکردنەوەی خەڵکە لەبارەی لە جوانی و لە شڕێکی و یەکەم جارشم خولە لە گەرمیانە دەکرێتەوە. کردنەوەی خولی لەم شێوەیە هەنگاوێکی نوێی برەودان و بەرەو پێشچوونی وەرزشە لە کوردستان، ئاماژەیەکیشە بۆ ئەوەی گەرمیان هاوشێوەی شار و شارۆچکەکانی کوردستان ئامادەیە بۆ کردنەوەی خول و پاڵەوانێتە جۆراوجۆرەکان. نیزام شبیب، کەناڵی ڕێگە، قەزای کەلار.